ايفون بي اتيو لە برنامەی سەفاری کاتێک کە سایتێک شتێک لێ دەی لە بەشی سەرەوە بێ نەک لە بەشی خوارەوە وەرە با پێت بم چۆن بکە مەبەستەکەی ئێمەوەیە بۆ من ئێستا برنامەی سەفاری کە تۆ سایتێک وێبسایتێک لێ بێی لە باتی ئەوەی لە خوارەوە بێ ئەم بەشە کە وێبسایتەکە ئانووسی بچێتە بەشی سەرەوە وەکو شێوازە کۆنەکە چۆن بیکەین ئەچینە سێتینگی مۆبایلەکەمان پاشان دێنە خوارەوە تا ئەگەینە برنامەی ئەپس پاشان لێرەدا دێنە بەشی سەفاری ئەگەڕێن تا ئەگەینە سەفاری پاشان لێرەدا ئەچینە ئەم بەشە کە نووساوە چی تابز لێرە ئێمە ئەیکەینە سینگل تاپ ئەیکەینە ئەم بەشە یان ئەتوانین هەر لە زەبتە بنووسین سەفاری پاشان کە نووسیمان ئەومە ئەمە یەکەم دانە لێ دووەم دانە لێ دەین ئەمان باتەوە هەمان بەش ئێستا با بچینە بەرنامەی سەفاری بزانین ئەبینین لە سەرەوە هاتۆتە بەشی لێدانی سایت هاتۆتە سەرەوە لە باتی لە خوارەوە بێت.